خۆشەویستان، دیارە هەر وابەستە بەوەی کە ئەمڕۆ یەکەم ڕۆژی ساڵی نوێ و ساڵی 2021 یەکەم هەنگاومانە بۆ ئەوەی کە پلان دابنین بۆ ڕۆژانی ئایندەمان، بۆ ئەوەی کە ئەم ساڵ چۆن بەڕێ بکەین. دەزانین کە ساڵی 2020 مان بە شێوازێکی تۆزێ ڕوو لە شڵەژان و ناخۆشی بەڕێ کرد، بەڵام ئێمە وابەستە بەم بابەتە دەپرسین پلان تا چەند گرنگە لە ساڵی نوێوە بۆ ئامانجەکانمان دەستنیشانی بکەین، چۆن بتوانین ئامانج و هەدەفەکانمان وا بکەین کە ڕۆشن بێت، پلانداڕێژەری بابەتەکانمان کێ بن، چۆن بتوانین خۆمان لە ناخی خۆماندا کۆمەڵێک متمانە بابەت و پەیوەست بە ژیان و ئاکاری ڕۆژانەمان دەستنیشان بکەین. پەیوەندیە کۆمەڵایەتیەکان تا چەند کاریگەری لەسەر دەروونی مرۆڤ هەیە؟ دەشێت پەیوەندی کۆمەڵایەتی کەم بێتەوە، پەیوەندی کۆمەڵایەتی نەمێنێتەوە، ئێمەش لە ڕووی دەروونیەوە ئارام نەبین؟ دیارە ئەم پرسیارانە دەکەم، هەروە کۆمەڵێک پرسیاری دیکەش لەگەڵ ئاریان بەرزنجی کە بەڕێزیان ڕێنماییکاری پەروەردەی دەروونین و ڕاستەوخۆ لە هەولێرەوە میوانمانن لەسەر ئەم پرسە و چۆنێتی دەستنیشانکردنی ئامانجەکانمان و پلان دانان بۆ ئەوەی کە دەمانەوێت بەدەستی بهێنین لە ساڵی نوێدا تا چەند گرنگە. کاک ئاریان بەیانیت باش، ساڵی نوێت پیرۆز بێت، سپاس بۆ ئامادەبوونت. هێڤی خان، بەختەوەرم کە میوانی بەڕێزتانم. ببوورە بەس لەسەر ناوەکە بازیانە، ئاریان نییە، بازیان بەرزنجی. باشە. بەختەوەرم کە میوانی بەڕێزتانم و ساڵی نوێتان پیرۆز بێت. ئەوەی کە گرنگە، ئاماژەت بە شتێکی جوان کرد کە ئێمە پێویستە چۆن ئامادەکاری بکەین. باشە، کاتە با من پرسیارەکانت لێ بکەم و دواتر جەنابت وردەکاری زیاترمان لەسەر بابەتەکە پێ بدەیت. کاک بازیان، پێم خۆشە پێمان بڵێیت کە دەستنیشانکردنی ئامانج خۆی لە چیدا دەبینێتەوە، بە تایبەت لە ساڵی نوێدا؟ پرسیارێکی زۆر جوانە. یعنی ئەوەی کە گرنگە ئێمە بزانین، ئێمە دوو شتمان هەیە، پەیاممان هەیە و ئامانجیشمان هەیە. جیاوازی هەیە لە نێوان ئەم دووەدا. یعنی دروشمەکانی بەشی زۆری خەڵکی هەرێمی کوردستان پەیامە، ئامانج نییە. پەیام چییە؟ پەیام ئەوەیە کە تۆ سنوورێکی دیاریکراوت نییە بۆی. بۆ نمونە دەڵێیت هیواخوازم کە ساڵی داهاتوو باشتر بێت لە ساڵی ڕابردوو و دەبێت ئەم ساڵ هەوڵ دەدەم کارێکم دەست بکەوێت یاخود داهاتم بەرز بکەمەوە. ئەوانە هەمووی پەیامن، بەڵام واتا پەیام سنوورێکی دیاریکراوی نییە. بەڵام کە بوو بە ئامانج، ئەبێت زۆر دیاریکراو بێت، هاوکات ئەبێت لە توانای تۆ زیاتر بێت. واتا چی؟ ینی ئەگەر لە ئێستادا تۆ توانیت ئەنجامی دێ، ئەو ئامانج نییە، ئەوە شتێکی زۆر لاوەکییە. هاوکات دەبێت جێبەجێ بکرێت و دەبێت واقعی بێت، یعنی ئەو شتێک کە تۆ هەڵی دەبژێریت. هاوکات دەبێت لە هەمووی گرنگتر تۆ سنوورێکی بۆ دیاریکەی. ئامانج بەبێ دیاریکردنی سنووری کۆتایی هیچ گرنگیەکی نییە. واتە ئێستا بۆ نمونە ئەگەر قسەیەک بکەین، بۆ نمونە تا 10 ساڵی تر بڵێ من خۆم لاواز دەکەم، ئەگەر بێت و تۆ ئامانجێکت نەبێ بۆی، ئەوە هیچی لێ سەوز نابێ. بەڵام ئەگەر بێت و تۆ شتێکی بچووک بکەیت، بۆ نمونە بڕیاری ئەو بدەیت کرد لە ئەمڕۆوە کەمتر بخۆیت و هاوکات زیاتر ڕاهێنان بکەیت، ئەوە لە دوای مانگێک تۆ دەرئەنجامەکەی دەدینیت و ئەدینیت کە شتێکی لێ سەوز بووە. یعنی ئەبێ مرۆڤ لەوە تێبگات کە ئامانج ئەوەیە کە تۆ لە سەتای ساڵەوە کۆمەڵێک شت ڕێک بخەیت و دیاری بکەیت و هاوکات کاتێکشی بۆ دیاری کەیت لە چ کاتێک پێویستە ئەمە تەواو بێت. ئەکرێ ئەمە کۆمەڵێک شت هەیە، بۆ نمونە باسی بەختەوەری دەکەین، بەختەوەری تەنها دروشمە، بەڵام ئەگەر بێت و یەکێک لە پایەکانی بەختەوەری کاری لەسەر بکەیت، ئەبێت بە ئامانج. بۆ نمونە کۆمەڵێک پەیامان هەیە لە بەختەوەریدا، ڕۆشنبیرکردن. تۆ ئەگەر بێت و لە ئەم ساڵ بەرنامە دابنیت مانگانە تەنها دوو کتێب بخوێنیتەوە، ئەوە لە ساڵێکدا دەکاتە 24 کتێب. ئەوە تۆ کردت بە ئامانج، هاوکات کاریگەریشی دەبێت لەسەر بەختەوەری. و لە ئەمڕۆ تۆ بڕیاری ئەوەدا کە دەبێ هەوڵ بدەیت کۆمەڵێک شوێن بگەڕێت بۆ ئەوەی کە داهاتی مانگانە دەرز بکەیتەوە، کارێکت دەست بکەیت، ئەوەش ئەبێت تا یەکێک لە پایەکانی بەختەوەری کە پێی دەوترێت پایەی ئابووری. تۆ هەوڵ دەدەیت لایەنی ئابووری خۆت بەرز بکەیتەوە بۆی کاریگەری هەبێت لەسەر بەختەوەری. بۆ کۆمەڵێک پایەی تر هەیە، بۆ نمونە پایەی ڕۆحی، تۆ هەوڵ دەدەیت زیاتر لە خوای خۆت نزیک بیتەوە و بەرنامەی بۆ دادەڕێژیت چی بکەیت. بۆ نمونە نوێژەکانت باشتر دەکەیت، هەوڵ دەدەیت ئەوانەی کە غەل و غەشە لەگەڵ خەڵک کەمی بکەیتەوە، هەوڵ دەدەیت پایەی ڕۆحیت خاوێن بکەیتەوە و کاریگەری دەبێت لەسەر بەختەوەری. واتە مرۆڤ دەبێت خۆی دوور بخاتەوە لە دروشم. کار لەسەر ئەم شتانە بکات کە ڕاستەخۆ پێی دەوترێت ئامانج. ئەمەش لە چیەوە بەدەر دەکرێت؟ لەوەی کە مرۆڤ بزانێت ینی بێ پێداچوونەوە بخۆی دا بکە بزانێت ئامانج چییە. ینی تەنها ئێمە لەوەیە بە دروشم ناوی ئامانجمان 20 بێ نازانین ینی چۆن بتوانین کاری لەسەر بکەینەوە. زۆر گرنگە ئەگەر بێت و تا کاری لەسەر کات ڕاستەوخۆ ڕەنگدانەوەی دەبێت لەسەر کەسێتی. باشە کاک بازیان بەست لە ئامانج و چۆنێتی دەستنیشانکردنی ئامانج کرد کە پێویستە ئامانج لەوە زیاتر بێت کە لە توانای خۆماندایە، بەڵام پەیوەندی ئامانج و پلان چ پەیوەندیەکیان بەیەکەوە هەیە و جیاوازی نێوان پلان و ئامانجیش چییە؟ ئێمە چۆن دەتوانین بە پلانێکی تۆکمەوە ئامانجێکی تۆکمە و گونجاو دابنین کە لەگەڵ خۆمان و کەسایەتیمان و کارەکەماندا گونجاو بێت؟ ئەتوانین بڵێ خۆی سەرەتا وشەی پلان وشەیەکی سەربازی بوو کە بەکار هێنرا، بەڵام وردە وردە کاری لەسەر کرا. من ئەتوانم بڵێم یانی یەکێک لەوانەی کە زۆر زۆر دەست و پەنجەیان دیارە لەگەڵ ئەم وشەیە یابانیەکانن، یانی یابانیەکان زۆر جوان کار لەسەر ئەم بابەتانە دەکەن. یعنی یەکێک لە دروشمەکانی کە یابانی دروست کرد و هاوکات بوو بە کردار ئەوە بوو کە ئێمە با جیاواز لە وڵاتانی تر، لە وڵاتانی ڕۆژئاوا کە زۆر کار لەسەر ئەوە دەکەن کە باشترین دروست بکەین، نەخێر ئێمە دێین ئەمڕۆ کەمێک باشتر دەبین، کە ئەگەر ئەمڕۆ کەمێک باشتر بووین باشترە لەوەی کە ڕاستەوخۆ ئێمە هەوڵ بدەین لە چەند ڕۆژێکی کەمدا داهێنانێکی گەورە بکەین. واتە تۆ تااقەتی ئەوەت نییە چیمەنەکەی حوشەی خۆت پاک بکەیتەوە، بەڵام ڕۆژانە کە ڕۆشتی بۆ داوام هەر ڕۆژی دڕکێک لە ناو چیمەنەکەت دەربێنیت، سیر دەکەی بە تێپەڕبوونی کات ئەم چیمەنەی تۆ پاک بۆتەوە. واتە ئەوەی کە گرینگە مرۆڤ هەوڵ بدات لە پلاندا هەوڵ بدات ڕۆژانە شتەکانی خۆی بە ڕێکخستن بکات. جا ئیتر بۆ نمونە لە هەمووی گرنگتر تۆ هەوڵ بدەیت پلانی ڕۆژانە دابنێ. ئەمڕۆ ڕۆژێکی نوێ، یەکەم ڕۆژی ساڵی نوێ، هاوکات دەست پێکی باش نیوەی کارەکەی. تۆ هەوڵ بدە کۆمەڵێک شت هەیە کە دەتەوێت لە ئەمساڵ بهێنیتە دی بینوسەرەوە. بۆ نمونە یەک لەوانە هەوڵ بدە ئاستی ڕۆشنبیری خۆت. ئێمە ئەگەر قسە لەسەر هینەکانی خۆم بکەم ئەگەر ئاسایی بێ، من کۆمەڵێک شتم دانا. یەک لەوانە ساڵی ڕابردوو نزیکەی 50 کتێبم خوێندەوە، هەوڵمدا ئەو ساڵ هەوڵ دەدەم ئیشاڵە بیگەێنم بە 60 کتێب. ئەوە یەکێک لە کارەکان. هەوڵ دەدەم یەکێک لە لایەنی ئابووری بۆ نمونە کارێکی ترم دەست بکەوێتەوە. لە ئێستاوە بەرنامەم بۆ داڕشتووە و ئەچم سەردانی و شوێنانە دەکەم کە حەزم پێیەتی بۆی کاری دووەمیش دەست بخەم. هاوکات کۆمەڵێ شتی تر ئایا لە لایەنی خێزانی تۆ چی دەکەی بۆی کەم هەوڵ بدەیت خێزانێک پەیوەندی خێزانی باشتر بێ، پەیوەندی کۆمەڵایەتی چۆن باشتر دەکەوەی کە بەڕێزتان باستان کرد. یعنی یەکێک لەو ئەوانەی کە کاریگەری هەیە لەسەرەوەی کە مرۆڤ بەرەو خەمباری بڕوا، بەرەو نائومێدی بڕوا، پەیوەندیەکانە. تۆ هەوڵ دەدەیت پەیوەندی لەگەڵ کێدا دروست بکەیت؟ هەوڵ بدە دایمەن ئەوانەی کە پەیوەندیان لەگەڵدا دروست دەکەیت لە سەروی تو بن بۆی کە بتوانانی ئەزمونیان لێ وەرگریت. یعنی مرۆڤ یەکێک لە شتە جوانەکانی تۆ ئەبێت ئەزمون لە کەسانی تر وەربگریت، بەڵام ئەگەر کەسانێک کە خوارتون ینی بەردەوام تۆ هەوڵ دەدەیت پەیامی نەرێنیان لێ وەربگریت، ئەمانە ئەزمونیان لێ وەرناگریت، بەڵکو تۆش دەبەن بەرەو خانەی نائومێدی. واتە پەیوەندیەکی پتەو هەیە لە نێوان پلان و لە نێوان ئامانج. واتە ئامانج ئەگەر هینێکی بۆ بکەین ئەتوانی بڵێین ئامانج چەند جۆرێکی هەیە، درێژخایەنی هەیە، هاوکات کورتی هەیە و ناوەندیشی هەیە. ئامانجی درێژخایەن ئەوەیە کە لە ساڵێک زیاتر بێت، بۆ نمونە بگاتە 5 ساڵ. ئامانجی کورتخایەنی ئەوەیە لە چەند ڕۆژێکدا ئەنجام بدرێت، و ئەوەی تریشیان ئەوەیە کە بۆ نمونە تۆ بتوانیت چەند مانگێکی بۆ دیاریکەی. و دەکرێت ئامانجەکانی ڕۆژانەت ئەوانە بن کە دەتەوێت لە ئەمڕۆدا یەکەم شت هەڵبستیت بەیانیان چ کارێک دەکەیت و دواتە هەنیا دەکرێەوە هەر بە نووسینێکی سەتایی بکەیت، بەڵام لە شەو دەیانی واتە پێش خەوتن کارت لەسەر کرد هەڵدەستی بەیانی کارەکان دەکەی. ینی ئەگەر بێت و مرۆڤ خۆی کۆنتترۆل نەکات ئامانجەکانی بەڕێوە نەبات، ئامانجەکانی ئەو بەڕێوە دەبن. ئەوە یەکێکە لە کێشە سەرەکیەکان کە بەشی هەرە زۆری کۆمەڵگای ئێمە تێکەوتووە. ئێمە زۆر جار ینی خۆمان بەڕێوە نابین، ینی سیر دەکەی دەوروبەرمان ئێمە بەڕێوە دەبات. مرۆڤ ئەگەر خۆی بەڕێوە نەبات زۆر جار کێشەی بۆ دروست دەبێت لەوەی کە کاتی بەفیڕۆ دەچێت، لەوەی کە هەز دەکات کە ناتوانێت جەڵەوی خۆی بدات لە کارەکانی ڕۆژانە. لە قسەکان تا ئاماژەت بەوە کرد کە پێویستە لە هەموو پلانێکە یاخود لە هەموو ئامانجێکە سنوورێک هەبێت. مەبەست لەم وشەیە چییە؟ ئامانج سنووری هەیە و ئەو سنوورە خۆی لە چیدا دەبینێتەوە؟ لە خۆی لە کاتا بینێتەوە یاخود خۆی لە پلانا بینێتەوە یاخود خۆی لە خودی ئامانجەکەیا دەبینێتەوە؟ دەشێ ئەم سنوورە لە کوایە زۆر بە دەقیقی و بە وردی ئێمە جێبەجێی بکەین و ڕەچاوی بکەین؟ خۆی مرۆڤ لە ژیانی ڕۆژانەیدا ئەکەوێتە ژێر کاریگەری هەم ژینگە هەم حەز و ئارەزوەکانی. ئەو دەوروبەرەی کە تۆ تێدا دەژیت هەم لە کار هەم لەوەی کە ڕۆژانە چی تێدا دەکەیت ینی سنوورێکی دیاریکراوی نییە ئەگەر بێت و تۆ سنوورێک بخۆواتە یەک لە شتە هەرە گرنگەکان کۆنتترۆلکردنی ژیانی خۆت بگرە دەست مرۆڤ ئەگەر بێت و کۆنتترۆلی ژیانی خۆی نەگرێتە دەست ڕوبەڕووی کۆمەڵێک شت دەبێتەوە ینی ئەکرێ ئێمە یەک دوو شت هەیە زۆر زۆر گرنگە بەلای منەوە ینی هەوڵ بدەیت لە ژیانی خۆتدا تۆ بەرپرسیارێتی خۆت بگریتە دەست هەوڵ بدەیت ینی ئەوانەی کە پەیوەندیان بە ژیانی ڕۆژانی خۆتەوە هەیە بە شێوەیەکی باش کاریان لەسەر بکەیت کە کارت لەسەرکردن ئەو کاتێک کۆنتترۆلی خۆت دەکەیت کە کۆنتترۆلی خۆت کرد ئەو کاتێک خۆشببختی ڕوت تێ دەکات واتە تۆ هەوڵ بدەیت بزانی بۆچی دەژێت بۆچ ئامانجێک دروست کراوی ینی ئەبێ لەوە تێبگەین ئێمە کاتی ئێمە یەکێک لە توێژینەوەکانی کە من خوێندمەوە لە وڵاتی ئەمریکا ئەنجام دراوە لەسەر ئەوەی گەر تاکێک شێ ساڵی ژیانی بژیا چۆن دەژیا یعنی ئاماژە بۆ کراوە لەوەیە لە کۆی ئەم شێ ساڵە سێ مانگی تەنها لە ناو لە ترافیک بوەستێت ینی سێ مانگی تەمەنی بەس بە ترافیکەوە بێت و نزیکەی شەش مانگ ینی ئەوە ئەگەر بەس تەلەفۆنەکە هەڵبگریت و جوابی دەیتەوە و دایخەیتەوە شەش مانگی تەمەنتی دەوێ حەمام کردن شەش مانگی تەمەنتی دەوێ خەوتن نزیکەی 15 بۆ 20 ساڵی تەمەنتی دەوێ ئەگەر ڕۆژانە تۆ حەوت کاژمێر بۆ نۆ کاژمێر بخەوی هاوکات نان خواردن نزیکەی ساڵێکی تەمەنتی دەوێ بەڵام مرۆڤ دەتوانێت گۆڕانکاری لەوانەدا بکە بۆ نمونە کەسانێکمان هەن لە بری ئەوەی کە 9 سەعات بخەون 6 سەعات دەخەون کەواتە چەند ساڵێکی کاتی تەمەنی خەویان بۆ خۆیان گەڕاندەوە بۆی کە بە شتێکی ترەوە خەریک بن هاوکات ینی مرۆڤ زۆر گرنگە زۆر گرنگە ئەوە بزانێت کە ئەگەر بێت و ئامانجێک بۆ خۆی دیاری نەکات بۆ نمونە تۆ دەچیت بۆ بازار هێڤی خان دەچیت بۆ بازار ئەگەر بێت و بە دیاریکراوی بڵیت من ئەو شتە دەکڕم ئەو شتە دەکڕم ئەوەندەش لەو شوێنە دەمێنمەوە ئەوەش دەکەم ینی کاتی بۆ دیاریکەی ئەمە هەموو چەندی دەوێت سێ کاژمێری دەوێت بەڵام ئەگەر بێت و یاری بەبێ ئەوەی هیچ شتێکت بۆ خۆت دیاری کرد بێت و بچیت بۆ بازار سیر دەکەیت دوو هێندەی خۆی کات دەبا یان یەکێک لە لە یاساکانی بەڕێوەبردنی کات ئەڵێت ئەگەر بێت و تۆ بە ڕێکخستن شتەکان نەکەیت بۆ نمونە دەڵێت من کاژمێرێک دەچم دەخەوم سیر دەکەیت دوو هێندە خەوتووی دەڵێت من کاژمێرێک دادەنێم بۆی کە ئەو وانەیە تەواو بکەم بەڵام سیر دەکەیت بە دوو کاژمێر پێت تەواو باش. نابێت. ئەمە نیشانەی ئەوەیە کە مرۆڤ زۆر باشە کاک مرۆڤ لە مازیار. ژیانی خۆیدا خۆی بەڕێوە نابات مرۆڤ ئەگەر خۆی خۆی بەڕێوە نەبات ناتوانێت یعنی یعنی کۆنترۆڵی کاتی ژیان و ڕۆژانەی خۆی بکات. باشە کاک بازیان تا چەند گرنگە کە کەسەکان تاکەکان سەربەخۆ بن لە دیاریکردنی ئامانجەکانیان لە دەستنیشانکردنی یاخود پلاندانان بۆ ئەوەی کە دەیانەوێت چی بکەن تا چەند گرنگە کە ئەم سەربەخۆیە لە خودی کەسەکەیا بمێنێتەوە و ئەگەر کەسێک هاوکاریان بکە لە دەستنیشانکردنی ئامانجەکانیان لە پلاندانانیان ئەمە چی کاریگەریەکە کات لەسەر خودی خۆیان و لە ڕووی دەروونیشەوە. دەشێت کەسەکان بە تەنها بتوانن هەموو ئامانجەکانیان دەستنیشان بکەن یاخود کاریگەری چواردەوریش ڕۆڵێکی بەرچاو بینێت لەوەی کە چۆن بە ئامانجەکەی دەگات. پرسیارێکی جوانە یعنی ئەوەی کە گرنگە ئێمە بزانین مرۆڤ لە دەروون و جەستە پێکهاتووە. لایەنی دەروونی ئەتوانین بڵێن مرۆڤ ئەتوانێت هەوڵ بدات ژینگەی عاقڵی هەر مرۆڤێک ئەگەر خۆی بتوانێت بە شێوەیەکی دروست کاری لەسەر بکات تەنها خۆی ئەتوانێت خۆی بەڕێوەی ببات و ئەگەر هەوڵ بدات بکەوێتە ژێر کاریگەری ئەوانی تر و ئەوان ئەو بەڕێوە دەبەن ینی یەکێک لە شتە هەرە جوانەکان تۆ دەبێ هەوڵ بدەیت بەرپرسیارێتی خۆت بگریتە ئەستۆ هەر مرۆڤێک ینی ئەمە قورسە ئەمە قورسە لەوەی شۆڕشێکی باشی بوێ. بەڵام ئەکرێت و ئەزموون ئەها ئەوەی کە گرینگە ئێمە دەبێت ئەزموون لەوانە وەرگرین کە لە ئێمە باشترن ئەزموون لەوانە وەرگرین کە لە ئێمە باشترن هاوکات گوێ لەوانە بگرین کە هاوشانی خۆمانن هاوکات ئێمە دەرز بەوانە بدەین کە لە ئێمە ینی کەم ئەزمونترن ئەمانە هەرسێکی پەیوەندیان پێکەوە هەیە ینی مرۆڤ ناتوانێت بەبێ هیچ یەکێک لەمانە بژیا بەڵام گرنگ ئەوەیە تۆ هەوڵ بدەیت ئێستا لێ لە وڵاتە پێشکەوتوەکان کۆمەڵێ شت هەیە لەوانە چۆن ئەزمون لە کەسە سەرکەوتەکان وەربگرین یاخود هەوڵ بدەین مۆدررنی یاخود شێوازی ژیانی ئەو کەسە لەسەر خۆماندا تاقی بکەینەوە. بۆ نمونە ئەنتۆنیۆ ڕابێز ئەگەر بە نمونە بێنینەوە یەکێکە لە کەسایەتیە هەرە دیارەکانی ئەمریکا. یعنی ئەمە ئەمە بەلانی کەم 2 بۆ 3 ملیۆن کەس ئەڵێن گاتە 5 ملیۆن کەس لە خول و سیمیناراتەکانی بەشداری بەشداریان کردووە ئەم کەسایەتە یەکێکە لە ڕاهێنەرە نێودەوڵەتیەکان ئاماژە بۆ دەکات دەڵێ من لە تەمەنێکدا گەیشتمە ئەوەی کە کۆتایی بە ژیانی خۆم بێنم زۆر نائومێد بووم وت ئەمە ژیان نیە من تێیدا بژیێم یعنی گەیشتە ئەوەی کە پەتەکەشی لە ملی خۆی کرد خۆی بخنچێنێ بەڵام دوای بیر لەوە کردەوتی باشە من نە کێشەیەکی جەستەییم هەیە نە دەستم پێوە نیە نە پێم پێوە نیە لە کاتێکدا تەنها ئەوەیە نائومێد بووم لە ژیان ئەمە ئەوە دێنێ کە من خۆمی بۆ بکوژم ئەڵێ پەتەکە لە ملی لێ دەکاتەوە بڕیاری ئەو دەدات کە لە لایەنی ڕۆشنبیریەوە خۆی پەروەردە بکات و بڕیاری ئەو دەست بکات بە خوێندنەوە لە ماوەی دوو ساڵدا زیاتر لە 300 کتێب دەخوێنێتەوە. دوای خوێندنەوەی کتێبە هەوڵدەدا کتێبێک بڵاو بکاتەوە، چاپی یەکەم، دووەم، سێیەم، دەگات نزیکەی یەک ملیۆن بەرگی لێ دەفرۆشێ. هەوڵدەدا لە ڕێگای ئەمەوە هەم لایەنی ڕۆشنبیری خۆی بەرز دەکاتەوە، هەم لایەنی ئابووری خۆی بەرز دەکاتەوە، دوای ئەو خول و دەورات و شتی دەست پێ دەکات و ئێستا گەیشتۆتە ئەوەی کە لە هەر سەعاتێکدا 300 هزار دلاری دەست دەکەوێت. یەکێکە لەو کەسایەتیانەی کە کاریگەری ڕاستە و خۆی لەسەر ڕۆشنبیریەتی تاکی ئەمریکی هەیە. ئەمە ئەمە لە چیەوە دەستی پێکرد؟ ئێمە توانین نمونەی ئەو کەسە کە بە 30 بۆ 40 ساڵ خۆی پێگەیاندووە وەربگرین و لەسەر خۆماندا بەشێکی تەجروبە بکەین، واتە لە لایەنە ڕۆشنبیریەکەی کار لەسەر ئەوە بکەین. یعنی مرۆڤ زۆر گرنگە لەوە تێبگات کە تۆ ناتوانانی بزەبت تەقلیدی کەسایەتیەک بکەیتەوە، تۆ ئەتوانیت لە یەکێک لە لایەنەکان ئەو کەسایەتە سەرکەوتوو بە تۆ ئەزموونی ئەو کەسە وەربگریت و لەسەر خۆتا تاقی بکەیتەوە. ئەوانە زۆر زۆر گرنگە. ئێمە کۆمەڵی کەسمان هەیە لە لایەنی ئابووریەوە زۆر زۆر کەسی پێشکەوتن، تۆ وەرە وەرە هەوڵ بدە ئەزموونەکانی ئەو کەسە لەو لایەنە وەربگرە. کەسێکی ترمان هەیە لە خوێندنەوە، ئێستا من یەکێک لە هاوڕێکانم ئەو ڕووبڵاوی کردووە ئەڵێ ئەو ساڵ نزیکەی 108 کتێبم خوێندۆتەوە. بەڕاستی تۆ گرنگە لەگەڵیدا بنیشیت و مناقەشەیشی لەگەڵ بکەی بزانی چۆن ئەو کاتەی بۆ خۆی تەرخان کردووە، چۆن توانیویەتی ئەم سەرکەوتنە بەدەست بێنێ. ئەمە لە لایەنی ڕۆشنبیری، لە کۆمەڵ لە لایەنەکانی تریشەوە هەیە، لە لایەنی خێزانی وەک خێزانێکی زۆر بەختەوەری هەیە، تۆ دەتوانی بچی ئەزموونەکانی ئەو کەسە وەربگریت و لەسەر خۆت تاقی بکەیت. باشە کاک بازیان، پێم خۆشە ئەم پرسیارەشی لێ بکەم دواتر بێمە سەر باسکردن لەسەر پەیوەندیە کۆمەڵایەتیەکان و گرنگیەکەی. ئەوەیە کە ئێمە ئەگەر ئامانجێکمان هەبێت تا چەند گرنگە کە ئێمە خۆمان کات بدۆزینەوە بۆ جێبەجێکردنی ئامانجەکەمان یاخود ساڵی نوێ و ساڵی ڕابردوو ئەمانە دەکرێت ببنە هۆکارێک بۆی کە ئێمە ئامانجمان هەبێت تیایدا یاخود دەستنیشانکردنی ئامانج و پلاندانان بۆی ئانوساتی بۆ نییە دەتوانین ئێمە لە هەموو کاتێکا هەنگاو بنین بۆ ئامانجەکانمان بۆ جێبەجێکردنیان. ئەوەی کە گرینگە یعنی مرۆڤ ئەبێت ینی ئەمە تاکی کۆمەلگای ئێمە بەداخەوە تاکێکی تۆزێک مردووە ینی تا ڕادێک ئێمە تەکیزمان لەسەر ئەم شتانن کە نەرێنین ئێمە کۆمەڵە شتمان هەیە پێویستە من مرۆڤ کاری لەسەر بکە پرسیار لە خۆت بکە لە چیدا باشیت و لە چیدا پێویستە باشتر بیت لە چیدا باشیت پێویستە لە چیدا باشتر بیت یعنی لێستاوە ئەمانە بە نووسین دیاری بکە هاوکات بزانە تۆ کەسێکی ئەرێنی یاخود نەرێنی یعنی ئەمە زۆر جار پرسیار لەوە دەکەین خەڵکانێکمان هەیە بواتێکەوە کە هیچ ئاسایی ینی مرۆڤ نەرێنی بێ یاخود ئەرێنی بێ من نمونەیەکی زۆر زۆر بەسیت دێنمەوە بچووک بۆ لە بێنە بەرچوی خۆت کە لیمۆیەکت بەدەستەوەیە ئەم لیمۆیە دەکەیتە دوو پارچە و لە تێکی لێ دەکەیتەوە و زۆر زۆر ترشە تامەکەی لە ناو لێوت ئەیکوشی یعنی ڕاستەوخۆ گۆڕانکاری چی لە ناو دەمی تۆ ڕوو دەدات لیگ ئەڕژێ کاتە مرۆڤ ئەتوانێت لە ڕێگای بیرکردنەوەکانی کاریگەری لەسەر هۆرمۆناتەکانی جەستەی هەبێ واتە مرۆڤ هەر بیرکردنەوەیەکی نەرێنی کە تۆ دەیدەی بە خۆت کۆمەڵێک کۆمەڵێک هۆرمۆن چالاک دەکەیت دەڵێ لەگەڵ بیرکردنەوەی نەرێنی مرۆڤ هۆرمۆنی غەمباری کە هۆرمۆنی کۆرتیزۆن چالاک دەکات ڕاستەوخۆ هۆرمۆنەکانی جەستە تێک دەدات واتە بێتاقەتت دەکات کەسێکی دامرکاوت دەکات وا دەکات دایمەن نائومێد بی بە پێچەوانەوە ئەگەر مرۆڤەکە ئەرێنی بێت هۆرمۆنی ئەندرۆفین چالاک دەکات کە هۆرمۆنی خۆشببختی پێ دەڵێن لە جەستەی مرۆڤدا. تۆ هەوڵ بدە ئەگەر ساڵی ڕابردوو بەردەوام بیرکردنەوەی نەرێنیت هەبوو ئەم ساڵ من کارم دەست ناکەوێ ئەم وڵاتە پڕە لە سیاسەت و ئیتر ئا هەوڵ بدە لەمانە خۆت بێنیتە دەرەوە ژینگەیەکی ئەرێنی بۆ خۆت دروست بکەیت بزانە ئەم ساڵ چ چ گۆڕانکاریێک لە جەستەی تۆدا ڕوودەدا لە کەسێتی تۆدا ڕوودەدات هاوکات لە ژیانی ڕۆژانەتدا ڕوودەدات و هاوکات هەوڵ بدە بێنە بەرچاوەدا ئەگەر ئەم ساڵ هەموو شتێک بۆ تۆ گونجاو بێت هەموو شتێک باش بێت و پێویستە تۆ چی بکەیت بۆ ئەم واقعەتە بێنیتە بهێنیتە دی یعنی گرنگە تۆ هەوڵ بدەیت جیاواز لە ساڵانی ڕابردوو. یعنی ئەم بەرگەیە لە خۆت دابنێ بەرگێکی نوێ بپۆشیت و بە پەڕێک لەگەڵ قەڵەمێک تەواوی ئەو شتانە بنووسەرەوە کە پێویستە تۆ دەبنە هۆکارێک بۆی تۆ بەختەوەر بکەن دەبنە هۆکارێک بۆی کە سەرکەوتوو بی لە ژیاندا و لە ژیانی ڕۆژانەتدا و لە هەموو ئەوەی کە تۆ دەکەنە کەسێتیشی دروست. پیاوێکمان هەیە پێی دەوترێت برایان ترێسی ئەڵێ قسەیەکی جوانی هەیە ئەڵێ هەر شتێک کە ئەگەر تۆ بە نووسین نەتکرد کاریگەری لەسەر کەسێتی تۆ نابێ ینی ئەڵێ ئەبێت تۆ شتەکان بە نووسین بکەیت و هاوکات ڕۆژانە سێری بکەیتەوە بۆ ئەوەی کە ئەمە لە زیهن و ڕفتاری تۆدا کاریگەری هەبێ و هاوکات ببێتە بەشێک لە ڕفتار و کەسێتی تۆ. مرۆڤ ئەگەر بێوێ شتێک یعنی ئەتۆ تەنها بڵێ وڵی ئەمساڵ هەوڵ دەدەم باشتر بم ئەوە ناکرێت تۆ وەرە دابنیشە بۆی ئەمڕۆ یەکەم ڕۆژی ساڵی تازەیە هەوڵ بدە و 365 ڕۆژە و شتێک دابنێ من ناڵە ئەمە یەک شتێکمان هەیە زۆر زۆر گرینگە یەک لەو کەسانی کە لە بەڕێوەبردننی کاتدا قسەی لەسەر دەکات دەڵێ ئێمە زۆر ئازاین لەوەی کە بەرنامە بۆ چوار پێنج ڕۆژ دابنێین زۆر بە گورجی دەچینە ناوی بەڵام زۆر تەمبەڵی دەکەین خاوی دەکەین لەوەی کە لە ساڵێکدا ئێمە چی بکەین یعنی ئەگەر بێت و ڕۆژانە ڕۆژانە 10 خولەک بخوێنیتەوە و لە ساڵێکدا دەگاتە لەسەر بابەتی 30 بۆ 40 کتێب. ئەوەی کە ئایا هاوڵاتیانی کوردستان تا چەند بەرچاوڕوونی ڕۆشنبیرن لەسەر ئەوەی کە پلان بۆ ئامانجەکانیان دابنێن ئامانجیان هەبێت. ئەتوانین ئێمە ئەوە بڵین خۆی دانانی ئامانج یاخود پلان بەڕاستی پێویستی بەوە هەیە کە تۆ لە شوێنێکا بخوێنیت هاوکات زانیاری هەبێ لەسەر یاخود لە کتێبەکان بخوێنیتەوە یاخود بەشداری خولێک دەوراتێک پێمانە زۆر زۆر گرنگە بۆ کە تۆ بتوانی ئەزموون لەوانە وەربگریت چونکە بەڕاستی فێربوونی هەر شتێکی نوێ تۆ پێویستە ئەزموون لە کەسانی ئەزموندار وەربگریت. ئێمە ئەتوانین بڵێین ئەوەندەی کە ئێمە ئەیبینین تەنانەت کەسە ڕۆشنبیرەکانیش بەداخەوە ینی من وەکو مامۆستا لە قوتابخانە کەم کەس دەبینی کە دەفتەرێکی بەدەستەوە بێت یاخود بڵێ من ئامانجەکانی من دیاری کراونەوە زانم کار لەسەر چیەکەم ئەزانم بۆ شوێ ڕۆم و هاوکات ئەزانم لە ئەو ساڵە بێ دەستکەوتم چی بێت یعنی وەکو ئامار ئامارێکمان لا نییە بەڵام بەڕاستی نەک ئەو کەسانەی کە فەرمانبەرن و خەڵکی ئاسایین و تەنها خوێندەواریانە ئەو کەسانەی کە ڕۆشنبیرن و لە ئاستێکی بەرزیشدا زۆر کار لەسەر ئەوانە ناکەن و پێیان وایە کە تەنها دروشمە لە کاتێکدا ئەگەر بێت و یەک ساڵ کار لەسەر ئەوە بکەیت کە ئامانجەکانت بە نووسین هەبێت و هاوکات ینی جەڵەوی خۆت بدەیت لەوەی کە بزانی چی دەکەیت ینی تۆ ئەگەر خۆت خۆت بەڕێوە نەبیت بە دڵنیاییەوە ینی بە نووسین و بە ئامادەکاری ئەو دڵنیا بە دەکەویتە هەڵە و ناتوانیت ینی کۆنتترۆلی کات و ژیانی ڕۆژانەی خۆت بکەیت. ئێمە ئەتوانم ئەوە بڵێم کە بەڕاستی لەم بوارە زۆر کەم خەڵکمان هەیە کە هەوڵ بدات ئامانجەکانی بە شێوەیەکی تۆکمە دیاری کردبێت و کاری ڕۆژانەی لەسەر بکات. باشە کاک بازیان گەر وەک دوا پرسیار لێت بپرسم کە پەیوەندیە کۆمەڵایەتیەکان چ کاریگەریەک دەکات لەسەر دەروونمان دەزانین کە لە ساڵی پاردا پەیوەندیە کۆمەڵایەتیەکان بە شێوەیەکی گشتی کەم بوونەوە داوا دەکرات کە پەیوەندی کۆمەڵایەتی کەم بێتەوە پەیوەندیە کۆمەڵایەتیەکان لەسەر دەروونمان چ کاریگەریەک هەبێت؟ لەسەر دەستنیشانکردنی ئامانجەکانمان و و چۆنێتی ئەو پلانی کە بۆ ئامانجەکانمانی دادەنین چ کارگەریەکی و گەر بکرێ بە کورتی سوپاس دەکەم. خۆی لە دەروونزانی کۆمەڵایەتی قسێکی جوان هەیە لەسەرەوە ئەڵێ مرۆڤ بەبێ ژینگە ناژیات و ژینگەش کار لە مرۆڤ دەکات و ژینگە هەموو ئەوانە دەگرێتەوە کە لە دەوری مرۆڤدایە پەیوەندی کۆمەڵایەتەکان یەکێکن لەوانە. یانی مرۆڤ ناکرێت ئەگەر مرۆڤ لە شوێنێک لە دوورگەیەک بە تەنیا دایبنێیت بەبێ ئەوەی کە هیچ شتێکی لە دەوروبەری بێ دڵنیا بە لەوەی کە ناتوانێت بژیات و ئەگەر بژیا یعنی ژیانێکی زۆر زۆر نامرتاح دەژیا مرۆڤ بە پەیوەندیە کۆمەڵایەتیەکانەوە باوە پەیوەندی کۆمەڵایەتی هەموو دەگرێتەوە social media دەگرێتەوە ئەوانە دەگرێتەوە کە لە دەوروبەرتن ئەوانە دەگرێتەوە کە پیاوانی ئاینین و تۆ ڕۆژانە سەردانیان دەکەی ئەوانە دەگرێت کە هاوڕێتن ئەوانە دەگرێت کە لە کار لەگەڵدان هەموو ئەمانە پێکەوە ئەو ژینگەی تۆیان دروست کردووە کە ئێستا تۆ کەسێتێکی و لە هەمووی گرنگتر ئەوەیە کە تۆ هەوڵ بدەیت پێداچوونەوە بکەیت ساڵی ڕابردوو تۆزەگەم پەیوەندیە کۆمەڵایەتیانە کاڵ بوویەوە هەوڵ بدە دووبارە بنیاتیان بنێەوە بنیاتێک لەسەر بنەمایەک کە هەوڵ بدەیت. تەنها لەسەر بنەمای ڕۆتینات نەبێ، تەنها هاتوچۆ نەبێ وەکو گەنج هاتوچۆ نەبێ بۆ کافتریایەک و هاتنەوە بۆ ماڵەوە، هاتوچۆ نەبێ لە شوێنێکا کۆبیتەوە کە هیچ بەرهەمێکی نەبێت، هاوکات ئەوە نەبێت کە تۆ لەناو social media بە 4 بۆ 5 کاژمێر پێوەی خەریک بی، ئەمانە هەمووی لە کاتی تۆ دەکوژن، هاوکات لە تەمەنی تۆ دەبەن، هاوکات وا دەکەن ئەو ساڵ لە لای تۆ زۆر زۆر بێ قیمەت بێ، وەکو ئەوەی کە لە یەکێک لە توێژینەوەکان ئەڵێ 80% کاتەکانی ئێمە کارە ڕۆتینەکان دەیبا. کاری ڕۆتین چییە؟ بەکارهێنانی تۆڕە کۆمەڵایەتییەکانە، ئەو هاوڕێیانەن کە دێن بە 4 بۆ 5 کاژمێر لە لات دەمێننەوە، ئەو سەفەر و ئەم بابەتانەی کە هیچ بەرهەمێکی لێ سەوز نابێ. واتە تۆ هەوڵ بدە ئەم ساڵت بەرهەمدار بێت، دڵنیا بە ساڵ هەر 365 ڕۆژە، ساڵ ڕۆژ هەر ئەو 24 کاژمێرەیە کە بۆ منە و بۆ تۆیە و بۆ ئەو بیڵ گەیتسەیە کە بە هەزاران کەس لە ژێر دەستی کار دەکات و داهاتی هەر کاژمێرێکی بە دەیان داهاتی سەدان کارمەندی هەرێمی کوردستانە. واتە کات هەر وەکو خۆیەتی، ساڵ هەر وەکو خۆیەتی، تەنها ئەوەیە کە تۆ چۆن ڕۆژانە مامەڵە بەم کاتانەوە دەکەیت، ڕۆژانە مامەڵە بە ڕۆژەوە دەکەیت، ئیتر ساڵ تۆ بە قیمەتی دەکەیت، تۆش بێ قیمەتی دەکەیت. بازیان بەرزنجی ڕێنماییکاری پەروەردەی دەروونی زۆر سپاس کام بەیانیە میوان باوی سپاس بۆ گفتوگۆ شیرین و زانیاریانی کە بێمەوە بە بینەرانی ناڕتیدا سپاس بۆ گفتوگۆکانت کە لە هەولێر لەگەڵمان بووی.